خلاف هەیە لە بەینی زانایانە ئایا خۆشۆردنی جومعە فەرزە یاخود سوننەتە. ئیمامی شافعی فەرمێ سوننەتە، جمهورە فەرموون سوننەتە، لا ئیمامی ئەحمەدە فەرمێ فەرزە، ظاهریەکانی ژەڵێن فەرزە، بەڵام خۆی سوننەتە. لەبەرەوەی رسول الله صلى الله عليه وسلم لە فەرمودەیەکە فەرمێ من توضأ يوم الجمعة فبها ونعمت، هەر کەسێ لە ڕۆژی جومعەیە دەستنوێژ بگرێ ئەوە نیعمەتێکە بەسەریا ڕژاوە. فەرمێ ومن اغتسل فالغسل أفضل، هەر کەسێکیش خۆی شۆرد ئەو خۆ شۆردنەکە باشترە. و فرمودەیەکیشمان هەیە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ غسل الجمعة واجب على كل محتلم، خۆ شۆردنی جومعە واجبە لەسەر هەموو کەسێ کە باڵغ بوو. فرمودەیەکمان هەیە ئیمامی عوثمان دێتە مزگەوتەوە، ئیمامی عومەرە فەرمێ ئەی عوسمان چ کاتە؟ لەو کاتە ئیمام عومەر خوتبادا ئەو کاتە دێتە مزگەوت، ئەفەرمێ مەشغوڵ بووم بە حائیطێکی خۆمەوە و لە جێگایەک مەشغەڵەتێک ڕووی تێکردبووم، هەر فریایەوە کەوتم دەست نوێژ بگرم و بێم. ئیمامی عومەرە فەرمێ خۆشە نەشۆردوو، بەس دەست نوێژ گرتووە هاتووی. لێرە زانایانی مەذهەبی ئیمامی شافعیە فەرموون ئەمری نەکرد بە عوثمان بڵێ بڕۆ خۆ بشۆرە جاوارۆ دانیشە، چونکە ئەگەر فەرض بووە بڕۆ خۆ بشۆرە جاوارۆ دانیشە. بۆیە خۆشۆردنی ڕۆژی جومعە سوننەتە. ئەو فەرمودەیەشی کە فەرمێ واجب على كل محتلم، ئیمامی شافعی فەرمێ مطلقە، تەخصیصی هاتووە بەوەی کە ئەگەر بێت و إن كان على درنه شيء بدنه درن، فەرمێ ئەگەر بە جەستەیەوە پیسی هەبوو، بۆن هەبوو، بۆنی ناخۆش پیسایی هەبووە، بێ خۆی بشۆرە واجبە لەسەری. ئەڵێن دابەزینە سەر ئەوە و فەرمودەکەی کەش دابەزینە سەرەوەی کە ئەگەر بەجەستەیەوە پیسایی نەبوو و بۆنی ناخۆش نەبوو ئەوە سوننەتە خۆی بشۆرێ، یاخود ئەگەر هەفتانە خۆی شۆرد ئەبێ ئیلا جومعان خۆی بشۆرێ، لە حەو ڕۆژایەک جار خۆی شۆرد ئیلا ئەبێ جومعە بۆ جومعە خۆی بشۆرێ، چونکە ئەویان لە فەرمودەیەکی ترا رسول الله صلی الله علیه وسلم فەرمی حەقە لەسەر هەموو عەبدێ کە لە هەفتەیە ڕۆژێکی بێ خۆی تیا بشۆرێ. بۆیە ئەبۆ شێوە ئەوان فەرمودەکان لێکەدەن و دواتریش لە کتاب الجمعە باسیەکەین. ئەو بەنسبەت خۆشۆردنی جومعەوە.